ناوچەی پیشەسازی پێشکەوتووی کەرکووکە لە 3605 دوکان و گەراج پێک دێت. بۆ شوێنی پێشانگای ئۆتۆمبیل و فیتەرەکانی ناوشار لە ساڵی 2016 دروست کراوە. چوار مەراسیمی کردنەوەی بۆ کراوە، بەڵام تا ئێستا نەبووە بە شوێنی کۆکردنەوەی تەواوی فیتەر و دوکانە پیشەسازیەکانی ناوشار. بەرپرسانی ناوچەی پیشەسازی پێشکەوتوو دەڵێن هەوڵی زۆریان داوە تا پیشەوەران و کاسبکاران لەم ناوچە پیشەسازیە کۆبکەنەوە، بەڵام ئیدارەی کەرکووک کەم تەرخەم بووە. بۆیە 5 ساڵە ناوچەی پیشەسازی پێشکەوتوو چۆڵە. حکوومەت سەبەبی ڕئیسیە هۆی سەرەکیە بۆ نەهاتنی خەڵک بۆ ئێرە، چونکە ئەمە کاری حکوومەتە، پاکردنەوەی شار کاری ئەوانە. و تایەکو ئێستاوە بۆ 3 ساڵە چیە چەندین هەوڵمانداوە لەگەڵیانە بە هەموو شێوەیەک حکوومەت هەرەی باشە و ئەمە دەرەکەن بە جێبەجێی ناکات. لە گەڕەک و کۆڵانەکانی ناوشار دوکانی فیتەری و پیشەسازی تێکەڵ بە ژیانی خەڵک بوون. هەر یەکەشیان لە بەرژەوەندی خۆیان دەدوێن. بەشێک دەیەوێت بگوازرێتەوە بۆ ناوچەی پیشەسازی پێشکەوتوو، بەشێکی تریش پێی وایە بە گواستنەوەیان کاریان پەکی دەکەوێت. ئێمە ئیشەکەمان لێرانێ چەند ساڵە لێرە ئیشەکەین و تر حەزەکەن هە لێرە بمێنینەوەی تر ئەوانەی هەیە هەنێک یێ پارەیە و کڕێتی دوکانەکان تجارەتیان کردەوە. سێرەکە ئێمە بۆ خۆمان حەزەکەین لێرە بێنێ، وەڵای ئەتامە فترەی هاتن ئەمانیان ڕمان و داوا لە ئیدارەی پارێزگا و هێزە ئەمنیەکان دەکەین پیشەسازیەکانی ناوشار بگوازنەوە بۆ ئەم ناوچە پیشەسازیە نوێیە. پێشانگای ئۆتۆمبیلەکانیش بە هەمان شێوە. بەڕاستی قەرەباڵغی زۆریان لە ناوشار دروست کردووە. ئەم ناوچە پیشەسازیە جوان و ڕێکوپێکە، پێویستە ئاوها بە چۆڵی نەمێنێتەوە. عەجەبەن بڕۆمەوێ کارەبا ئەمداتێ بە سەعر وەتەنی، ئاو ئەمداتە بە سەعر وەتەنی، جیبایە چەندەوە دەگرێت لە من؟ لەوێنە لەوانە 150,000 دانم بەس بۆ خەدەمات پێشگە لە ئیجارەکە. من لە ئۆقافەرم کردووە بە 100,000. کامە باشە بوو ئەمەیان ئەوە؟ بەپێی پلانی شارەوانی کەرکووک و ئیداری شار نابێ هیچ دوکانێکی ئاسنگەر و فیتەر و غەسلی ئۆتۆمبیل و هەموو ئەوانەی کارکردنیان لە ناو شاردا دەبێتە هۆی پیسی ژینگە و نیگەرانی هاوڵاتیان بمێننەوە. بەڵام ئەوەی بۆتە بەربەست لە جێبەجێ نەکردنی ئەو پلانە لاوازی بڕیاری ئیداری ئێستای کەرکووکە. ئاسۆ ئەحمەد، کورسات نیوز، کەرکووک.